بەناوی خوای گەورە و میهرەبان ئێمە زۆر پێخۆشحاڵین کە گروپێک لە بۆ ئاشتی لە ئەوروپا بەرەو کوردستان دێ لەوێڕا هەست بۆ دەکەن کە هەرێمی کوردستان لە مەترسیدایە وەکو بلاسخارد باسی لە مەترسیەکان کرد ئەوانش دیارە هەست بەو مەترسی دەکەن لەوێڕا ئەوە مەترسی ئەوانەی هانداوە هاتوونە کوردستان کە لێ نەگەڕێن شەڕی براکوژی بی شەڕی براکوژیە کە بە ئاشکرا دەوڵەتی تورکیا داوای دەکا و چەندە ناخۆشە هەرێمی کوردستانیش برێم لە بەرخاتری تورکیا یان زۆری لێکردم سبەی دووزبەی تاریخە دەنووسی دەرێ وڵاهی ئەو شەڕەمان نەدەکرد براکوژی و بەڵام چ بکەین تورکیا زۆر تەکلیفی لێکردنی ئێمە ژوا ئەو شەڕەمان کردووە ینی هەرچی ئەو شەڕە بکە براوەکەشی هەر دۆڕاوە نەتیجەکەی بۆیە ئەو وەزعە ینی وای لە جیهان کردێک کە بجوولێن ئێمەش جوولایینە هەموو لایەکمان کە شەڕێکە کۆتایی بە هەرێمی کوردستان دێەوە کۆتایی بە تقریبا جهودی سەدەی 21 دێ لە بۆ حرەکەی تەحەڕوری کوردی و لە 30 ساڵی ڕابردوو حرەکەی تەحەڕوری کوردی هەر چوار پارچەی کوردستان وەکو ئێستا لاواز نەبووە تورکیا ڕاستەوە خۆ چەند مەلەفێکی هێناوەتەوە گۆڕێ هەمووی بۆ لە ناوبردننی هەرێمی کوردستانە بۆیە ئەو برادرانە کە هاتوون ئێمە هەموو لە یارمەتی دەریان دەبین کە برایانی پارتی دیموکراتی کوردستان جوان تێبگەینین کە ئەو شەڕە بەڕاستی شەڕێکی خۆکوژیە ڕاستە هەندێک دەزانین ینی تێدەگەین لە مەبەستەکان تێدەگەین لە بارودۆخەکان ینی دەبی ئەوەی بزان کە ئەو شەڕە بکری ڕاستە تورکیا دەبتە تەرەفەک و ڕەنگە لایەنێک خێراتر شکست بینی بەڵام کۆتایی نایە وها زوو و ئەگەر پاکەکەش هەر شکستەی گەورە بینی لە دوایوی نۆبەتی پارتی دیموکراتی کوردستان و هەرێم و حیزبەکانی تریش دێ و برایانی پاکەکەش دەبیەوە بزانن کە هەرێمێکی کوردستان هەیە حکوومەتەکە ڕاستە هزار ڕخنەمان لێ هەیە بەڵام حکوومەتەکی تاڕادەیەک شەرعیەتی دەولی هەیە لە قەراراتەکانی ئومەم متحیدە لە دەستوری عێراق بێ دەبی مەوڵەتەکی هەبی لەلای ئەوە هەر تەواجودەکی لێرێ ئەمە وەمان پێ باشە ئەو گروپە ینی لەگەر ئەوەی نینە ناوەندی داری بگرن پێمان باشە هەردوو لایەن سەرکۆنە بکەن ڕێگایەکی ڕۆژ ڕاست و خۆ دابنێن کە هەموو لایەکمان متتەفق بین یەکەم جار تورکیا دەربکەن مەترسی هەرە گەورەیە بەڵام برایانی پەکەش ئەو بەڵێنە بدەن کە وجودیان لە هەرێمی کوردستان باپێی مەوڵەتی قانون و واقعی هەرێمی کوردستان بی ئێمەش کاتی خۆی سوودمان لە پارچەکانی تری کوردستان وەرگێ ئێمە ناکرێ ئێستا بێن ئێوە نابی هیچ سوود لێرە وەرگن ئەو بە کورتی لە بۆ ئەو برادرانە و دەستان خۆش بی. My name is Erling Folkvord from Norway, former MP and today a journalist. We are an alliance delegation from 14 European countries. We are friends of Kurdistan. We have come here with one purpose, or maybe two purposes. The one is to break the silence in European media about the ongoing occupation from Turkey. And the other purpose is to show that the Kurdistan people have friends also in Europe, also in NATO countries. 13 of our countries are members of NATO. And we hope to get such information, facts during our visit here that we can do something at home. And ناوی من ارلینگ فاکپورته از اندام پارلیمانی بری یه نروژی ما و یک جد دامزرینری هفکاریا کردستان لنروژ ما ام وکی آلیانسا کی ناونتوی ج 14 ولات اروپا جبو دو آرمانجی هاتنه هریما کردستان یکمین آرمانجا ما اوکو ام بدنگی کورو گوره جبو ل چاپمنیا اروپا بشکینن کو کردستان بن فکار داگرکری دنه و کردستان لازمیه آلیکاری و هفکاریه دویم آرمانجمه اوه که ام چاودیری و دیتنه خواه
piştê ku vegerin li welatê xwe bidin têgehiştin zanîn ku ji bo hevkariya gelê Kurd em xebatekî bikin em bêjin ku Kurd bi tinê nînin hevalê Kurd li Ewropa henin çardeh şandeyê ku alyansa me berhev kirine sêzdeh welat endamê NATOyê nin dikarin tesîr li ser saziyê navneteweyî bikin ku Kurdistan neyê dagirkirin. Wek endamê lijneya me ya ku em civîn pêk dînin ê ku li vir amade ne Pierre Laurent cîgirê serok Senata Fransayê yek Remy Pagani'ye parlimanê welatê Swîtzerlandê û şaredarê berê Cenevayê Maya Katerina Hess psikiyatrîst û ji endamê Medico International Swîsrayê û Maxtil Exo profesörê zanistiya civakî ji Almanyayê bi daxewa endamên dîn li vir nînin û em dixwazin biçin kêmê wî çend gundê ku ji ber vî dagirkeriyê hatine vala kirin çavdêrî bikeyin bi nişteciyan re hevpeyvîna bikeyin bibînin û bi van enformasyona biçine welatê xwe ku hevkariya ji bo Kurdistanê bilind bike.